بەدڵنیای ئێمە کۆ ئەنجومەنی پارێزگای سلێمانی پشتیوانی فجیری هەموو داخوازی داواکاریەکانی دابەزانی نرخی بەنزین ەکەین لە پارێزگای سلێمانی بە هەموو شێوەیەک و پارێزگای سلێمانی بەڕاستی ئێستا بە ڕادەیەکی زۆر نرخی بەنزین بەرز بووەوە. پێم وایە ئەمە هەر سلێمانی نێ لە پارێزگاکانی تری هەرێمی کوردستانی بە هەمان شێوەیە، بەڵام هۆکاری سەرەکی ئەوەی کە نرخی بەنزین لە پارێزگای سلێمانی بەرز بووەوە هۆکاری سەرەکی ئەوەیە کە لە ڕابردوو تا بەنزینی 690 دیناری لە کە لە عێراقەوە ڕزامەندی لەسەر دراوە لە بۆ هەرێمی کوردستان مانگانە ملیۆنێک و 80,000 لیتر بووە، ئەوە لە پێش جەژنەوە تا ئێستا و بەنزینی 690 دیناری نەهاتوو بۆ پارێزگای سلێمانی. لە هەمان کاتە بە پێی بە دواداچوونەکان و زانیاریەکانی ئێمە تەنها بۆ سلێمانی نایە، واتە سلێمانی هەڵەبجە گەرمیان و ڕاپەڕین. تا ئێستا بەنزینی 690 من ڕسمم لای و لافیتم لایە کە هەڵواسراوە بۆ پارێزگای هەولێر و بۆ پارێزگای دووەک سرف دەکرێت، و ئەمەش ئێمە بە دواداچوونمان زۆر کرد هۆکارەکەیان کردووە بۆ ئەوی کە گوایە ئەو هێڵەی کە واتە بەنزین بەرهەمەهێنێ بۆ پارێزگای سلێمانی بەستوانێتەوە بۆ کەم هێڵە لە کارە نیە. بەڵام پێم وایە من بڕێکی زۆر زعیفە، مادام بۆ هەولێر و دووەکی دەبوو بۆ سلێمانی شەبێت.